کچەکەم خەبەر هات ئسە ئەلە مردووە، ئەلە مردووە، ئەو کوڕە بریندارە جارێ. ئەمە کاکە ماڵەکە خۆیان زانی کۆنە، من پەنجاکانە. ئەم ماڵە خەبەرمان با وتی ماوەڕە کاکە خانەکە دەکەوێ، وتی دێم. ئەمرە پێش 3 ساعەت ئیسعەدەوە تەلەفۆنێک خۆز 3 ساعەت پێشەوە تەلەفۆنمان کرد، وتی دێم، نەهات. ئێمەش ماڵمان لە تەنیشێت لە حەوت دانیشتمانە، لە حەوت دانیشتمانە مناڵ حەفەیش هەبوو، مناڵی زۆر بوو لەملا، مناڵ زۆر بوو لەملا. من کچەکەمان لە ژورەوە، کوری برامیش ماڵ لە ژورەوە. کچەکەم خەبەر هات ئسە ئەلە مردووە، ئەلە مردووە، ئەو کوڕە بریندارە جارێ. مناڵەکە 12 ساڵە، ئەوەی تر 21 31 ساڵە عمری. خەبەرمان داوە ئیشە وایە کاکە، ئەوە هات یەکجاری، نعنی مەجاری نەدا، نعنی تۆز ئەکەوێ دوای ئەکەوێ دوای ئەکەوێ نییە، یەکجار هات، یەکجار هات دابەس. خوا ڕەحم مەکە ئەم جەماعەتە، ئەو جەماعەت قۆرێز قسریان نەکرد، حەمی ڕاوەستاوە ماشاءالله، چەو ڕۆژی ڕاوەستاون، عمریان زیاد بێ ئینشاءالله، ڕەحمەت داکیان باوکیان لەگەل ئێوەیش.